جوڵەیەك لەناو بەشێك لە حزبەکانی دەرەوەی پارتی و یەکێتی دروست بووە بۆ ئامادەکردنی پرۆژەیەکی سیاسی. پرۆژەکە جارێ سەرپێیە و هەر لە چوارچێوەی گفتوگۆدایە. لە چەند ڕۆژی ڕابردوودا چەند کۆبوونەوەیەك بۆ مەبەستان جام دراون و ئەو لایەنەی کار لەسەر پرۆژەکە دەکات بڕیاری داوە لەگەڵ هەموو حزبەکان کۆبێتەوە. پارتی سۆشالیست دیموکراتی کوردستان ئامانجی ئامادەکردنی پرۆژەکە دەخاتە ڕوو. پێمان باشە دانیشین بەرە ڕوو یەک و دەست لەسەر خاڵە لاوازەکان و ئەو خاڵانەی بوونەتە هۆی کێشە و بوونەتە هۆی دروست بوونی ئەو زروفێ ئەوڕۆ دانی پیا بنین و هەوڵی چاکردنی بدەین. دەکرێ ئەو کاتە یان سەردان یان موازەهای بەغدا بکەن یان یعنی یەک لە کەناڵەکان دەتوانن وەکو سەرکردەیەك وەکو چەند کەسایەتێکی سیاسیشیان لەگەڵا بێ بۆ ئەو زروفە خەمێک بخۆن. اینجا بە سەردانی بەغدا بێ، بە موازەکردنیان بێ، بە وەفد بێ، ئیتر لە هەر کەناڵێکەوە بێ. خاڵێکی نێو پرۆژەکە پێکهێنانی ئەنجومەنێکی باڵای سیاسیە کە لە سەرکردە سیاسیەکانی هەرێمی کوردستان پێک بهێنرێت. هۆکاری هاوێشتنی ئەم هەنگاوەشیان ئەوەیە لە نەبوونی پەرلەمانی کوردستاندا بتوانن هەڵوێستێکی یەکگرتوو و بەرامبەر بەغدا بنوێنن. حزبی زەحمەتکێشان دەڵێت پرۆژەکە نزیکە لە پرۆژەی حزبە چەپەکان کە لە سەمانجی ڕابردوو هیچ لایەك بەدەنگیەوە نەهات. ئەندامچی سەرکردات و حزبەش دەڵێت پرۆژەکە دەخرێتە بەردەم پارتی و یەکێتی. لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان پێویستیان بە شوێنێک، بە لێک تێگەیشتنێک، بە با بڵێن سەکۆیەک هەیە کە پێکەوە قسەی لەسەر بکەن و لەسەر ڕەوشی سیاسی هەرێمی کوردستان بۆ چونێکی یەکگرتوویان، بۆ چونێکی هاوبەشیان هەبێتن و چاوەڕێ دەکەین هەموو لایەنەکانمان بە ئەلمانی و ئیسلامی، بە نەتەوەی و نیشتیمانی، بە هەموو لایەنە سیاسیەکانەوە لەناو ئەو پرۆژەیە و ئەو دەستپێشخەری جێی خۆمان بکەینەوە، پرۆژەیەکی تۆکمۆ باش ئامادە بکەین. لە هەناوی بەشێک لە حزبەکان خەریکە پرۆژەیەک لەدایک دەبێت، پرۆژەیەک بە ئامانجی دروستکردنی نەشە ڕێگایەک بۆ باشترکردنی دۆخی سیاسی ناوخۆیی و دروستکردنی یەک گوتاری هاوبەش بەرامبەر بەغدا. بەڵام ڕەنگ بێ هێشتا زوو بێ کە بگوترێت ئایا پرۆژەکە سەردەگرێت یاخود نا. نەورۆز عەبدوڵڵا، کوردستان 24، هەولێر.